ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، نا بۆ ژینی ژێر دەستی بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێر دەستی بێدەنگی و بێ هەڵوێستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بە سەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بە سەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە، نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە، تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە، تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. وەناو تەمام جەهان کورد و لەک و لوڕ بران لە ڕووژەکان هەمیشە خوین و گیان خۆیان دان. هەرزانە نەماواتن. ریشەدارە نژادم بەدینیە وەزارەتم سەربەرزم جورە پەڕاو من لە چەوانم وادم. یە نیشتمانە منە کوردستان گیانە منە وەی خاکە افتخار کەم کەی هور زوانە منە. شیران است. بردش خیمان بر کینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. من ایرانم، من ایرانم، شوری در سر دارم، چون رعد و رگبارم، همچون رعد و رگبارم. من ایرانم، من ایرانم، تا روز آزادی در رزم و پیکارم، من در رزم و پیکارم. فریاد تو فریاد من، فریاد ایران است، فریاد شیران است، این فریاد شیران است. بردش خیمان بر کینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. من ایرانم، من ایرانم، شوری در سر دارم، چون رعد و رگبارم، همچون رعد و رگبارم. من ایرانم، من ایرانم، تا روز آزادی در رزم و پیکارم، من در رزم و پیکارم. فریاد تو فریاد من، فریاد ایران است، فریاد شیران است، این فریاد شیران است. بردش خیمان بر کینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. من ایرانم، من ایرانم، شوری در سر دارم، چون رعد و رگبارم، همچون رعد و رگبارم. من ایرانم، من ایرانم، تا روز آزادی در رزم و پیکارم، من در رزم و پیکارم. فریاد تو فریاد من، فریاد ایران است، فریاد شیران است، این فریاد شیران است. بردش خیمان بر کینت آغاز پایان است، آغاز پایان است، این آغاز پایان است. ڕاوپەڕن خرۆشاو شاور ئامادەیە شاخ ئازادی ئەم جارە تەواورێکی گەردن بەرزە تەزووی خستووەتە گیانی شەقامەوە هاواورێکە لە گەرووی ویژدانەوە تابڵۆیەکە لە برینێکی هەزار ساڵە تفەنگ کڕنۆشی بۆ دەبات گوللە لە ئاستی سەڕە ڕاپەڕیوە شاخ ڕاچڵەکیوە ڕووبار شار هاواری گوێی ئاسمان دەسمێ ڕووبارەکان هاوژەیان تینوێتی خاک دەشچێنێ لێوی وشکاوڕۆی خاک خەون بە سەربەستییەوە دەبینێ. دەوەرن ئەی ئاواوتەکانی نیشتمان، دەستێکتان قرمەی چەکی بێت، دەستێکتان بە پرچی وڵاتەوە بێت. ئێرە دوا وێستگەی ڕزگارییە، دابەزن. بەسەر بەستەڵۆکی زوڵمدا دابەزن. تەفروتونای بکەن تەختی بێدادی، ئەی ڕۆڵەکانی ڕاوپەڕیوی نیشتمان. شنۆ، ئەی شاولی تاوم گێلاسی، ئازادیت باش. مەهاباد یادگارەکەی کۆمار. سەربەستیت پیرۆز ئەی سنە پاڵپشتەکەی سەقز و موکریان. ئەم جارە خوێناوی نابیت، بە ڕەنگی بەرخودان هەتاوی دەبیت. کرماشان، ئیلام، دیواندەرە، سەقز، پیرۆزتان بێت بەرگی کورداویەتی. بیجاڕ، قوروە، ورمێ، مەریوانی 12 سوارە، تیکاب، ئەی ساین قەڵا، هەڵەمووتی بەرزی وڵات، شادیتان شادیمانە، خەمتان خەممانە. ڕاوپەڕە، ڕاوچڵەکە، ئەی جوانڕۆ و جافاویەتی، ڕاوپەڕە زەهاوی نوێنگەی هەتاو. باوە ئەمانە داورەکەی ئاهورا و کاوەمێران سەنگەری 59 زەربەی تۆڵە بۆکان هاوار و چریکەی کورداویەتی ڕاوپەڕن ڕاوپەڕن بە کاوتی شنۆ کاتژمێری ڕاوپەڕینە کاوتی تۆڵە و ماوتەمی دوژمنینە. ئازادی لە ئاسۆی ڕووناکیەوە هاوارمان لێ دەکات ڕاوپەڕن ڕاوپەڕن هەستنەوە ئەی لاوانی ئەمەگ و ئازادی ئەی ڕۆژهەڵاتی هەمیشە بزێو تێک دە بەخت و تەختی داگیرکەران تێک دە بەخت و تەختی داگیرکەران. مەڵەکشایی بەژنی بەرزی شەهیدێکە، مێژوو هاتووە پێش ناشتنی سەردەمێکی بە خوێنی ئەو پیرۆز بکا. کچانی ڕۆژ لە قەسری شیرینی فەرهاد بە مەشخەڵی هەتاوەوە خەوی تاریکی تێکەدەن. هاوارەکەن ئێمە نانمان لە گەرووی شێر دەرهێناوە، چۆن مافی خۆ لە دەستی دێو دەرناهێنین؟ کوڕانی ئاگر و ئیلام و وارسانی ماد و شاکۆ هاوارەکەن هۆ داگیرکەر بڕوانە بۆ ئەو شاخانە کەی وەرزەڕین سەری شۆڕ کرد کەی پەڕوا بوو بە دەشتایی کەی بینیتان بێستوون سەری هەڵگرتووە ئەوکات زیاتر دڵنیابن کورد ڕیشەی زیاتر ڕۆچووە. ئێوە دەیان جار نێژراون کورد زیندووە و نەمردووە. ئیلامی ئاگر و سەنگەر لە فەرهەنگی گشت شەقامێک ترس و لەرزی هاوێشتە دەر. هاواری کرد دیکتاتۆری بە خوێن تینوی شاری تاران قەفەس بێنیت سنورەکان ئەخەینە ژێر سێبەری باڵ ڕەشەبا بیت ئەبین بە بەردی ڕوش و سەخت کۆماری سێدارە و پەت بی بۆت ئەبین بە ئاودانان ببیت بە ئاگر و ئاسن ببیت بە ئاگر و ئاسن لێت ناترسین ئەتکەین بە تۆزی سەربانان. بە درێژی ژین من ئامادەم بۆ مەنگی مەینەت ڕادام بە درێژی ژین من. کاروان نابڕم. نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. سەرم دانا بۆ خاکم هەرگیز قیبلەیم ناگۆڕم دەنگی خۆفرۆشان نیم من بۆ پارەیە ناسڕم گە فرمێس لە چاومدایە وەکو لافاو بێتە خوار هەتا ڕۆژی ئازایەتی فرمێ چاوم ناسڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. من گڕیە و تەنورم ناکوژێتەوە باوەڕم بابای ئازادی نەبێ بە هیچ بایەک ناگڕم ئەی نیشتیمانم ڕوح و جانم هەر بە فیداتە کفنی ئاڵای شەهیدان نەبێ کفن بۆ خۆم ناکڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن قەت لە دەست ئەم چەرخە زڕ نابەزم ماردم ئەمن گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن قەت لە دەست ئەم چەرخە زڕ نابەزم ماردم ئەمن من لە لۆمە و تانە و زنجیر و داربانم نییە لەت لەتم کەن بمکوژن هێشتا ئەڵێم کوردم ئەمن کوردم ئەمن. لب به لب میرسد. آه فردا شد خورشیدت شب به شب میرسد. آه. ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ. ناو بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی. بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ. خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ. خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە. شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە. ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە. نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە، نا بۆ ترس و دوو دڵی ئەما ژین نییە ژانە. تا ئێمە وا بێدەنگ بین. دوژمن سواری سەرمانە تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. ئێمە ڕۆڵەی باوەشی ئازار و گریان و شەوین ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێ بەرەو لوتکەی ئەوین ئێمە ڕۆڵەی خۆر و گڕکانین و تاریکی بەزین هەست پێمان بروسکە فێر کاکڵە و هەوهەوین. ماری ئێمە دڵ سەر چاوەکە بەرزە سەرمان دوور نیاواتێکی بەرزی نانەمی ئێمە خەرمانەین لە دەوری مانگی هیوای نیشتمان تازەی پاراونەکە باران شادی ناوی. هیوامان چیایشقە و هەمێزی گەرمی خۆر ڕژد و هەوراز و گەوەی ڕێمان لە بەرپێداکەوی پەنجەمان لێک هەڵدەپێچین هەر وەکو کانی و شەتا ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێ بەرەو دەریای ئەوین ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێ بەرەو دەریای ئەوین ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێ بەرەو دەریای ئەوین ڕێ دەپێوین ڕێ دەپێوین ڕێ بەرەو دەریای ئەوین. ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە قازی چاوەڕێی هەڵمەتێمایە کڵپەی ژینای ساقز شۆڕشی خوڵقان تەختی مێزار و غەدر و زوڵمی سووتان ژن ژیان ئازادیە فەلسەفەمان شۆڕشی ئازادیە لە ڕۆژهەڵاتمان ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە قازی چاوەڕێی هەڵمەتێمایە کڵپەی ژینای ساقز شۆڕشی خوڵقان تەختی مێزار و غەدر و زوڵمی سووتان ژن ژیان ئازادیە فەلسەفەمان شۆڕشی ئازادیە لە ڕۆژهەڵاتمان. مەشخەڵی ئازادی لە ڕاپەڕینی ئەمجارە ئیلامە پێشەنگی خەبات. مەڵەکشایە بڕیاردەری شەقامەکانی ڕۆژهەڵات. ئەمجارەیان ڕۆژهەڵاتم یەکدەنگ دژ بە داگیرکەرە، کچ و کوڕی، ژن و پیاوی، پێشمەرگەی چیا و سەنگەرە. مەشخەڵی دەستی لاوانم مەشخەڵی دەستی لاوانم وەرزی تاریکی تێک ڕووخان خوێنی کوڕانی مەڵەکشا گوڵی ئازادیان ڕوان. سرنج بدەن چاوەڕێ بن بەم زووانە کرماشانم بە جوانڕۆ و سەلاسەوە، بە ڕوانسەر و پاوەوە، بە سەرفێڵ و زەهاوەوە، بە هەموو هەوراماناتی، بە یەک هەڵوێست و یەک پەیام، دەست ئەخەنە دەستی ئیلام. چاوەڕێ بن چاوەڕێ بن لوڕستانم خوێنی نوێ ئەڕێژێتە نێو دەمارم ڕێبواری ڕێگای قازیە و تێکۆشەری ڕێی کۆمارم پشتی ئیلامم بەرنادا و دەبێ بە دەنگی مەڵەکشا بێدەنگی شەقام ئەشکێنێ و وەک خۆر لە ئاسمانی گەشە. چاوەڕێ بن چاوەڕێ بن سنەی خوێناویم ناتوانێ بێدەنگی شەقام نەشکێنێ ئەو هەمیشە پێشەنگ بووە و دوژمن بە چۆکدا ئەهێنێ. ئاخر سنە لێوان لێوە ئاخر سنە لێوان لێوە لە لاوی خوێن گەرمی وڵات پڕاو پڕە لە سرود و دەنگی زوڵاڵی ڕۆژهەڵات دەستی ئەم شۆڕشەم ئەگرێ و ئەبێ بە سەنگەری ئیلام. دەستی ئەم شۆڕشەم ئەگرێ و ئەبێ بە سەنگەری ئیلام لە تۆڵەی مەرگی ژینادا ڕائەماڵێ تەختی ئیمام. سرنج بدەن چاوەڕێ بن بەم زووانە مهابادم لە چوارچرا و سەبڵاغەوە لەسەر مەزاری پێشەوا و لە مەتەرێزی شاخەوە. تەپڵی ڕاپەڕین لێ ئەدەن دەڕژێنە سەر کوچە و شەقام خوێنیان خوێنی مەڵەکشایە و دەبنە هێزی ئەژنۆی ئیلام ئیدی نە ئیلام کۆڵ ئەدا نە ڕاپەڕین کەم ڕەنگ ئەبێ. ئیدی نە ئیلام کۆڵ ئەدا نە ڕاپەڕین کەم ڕەنگ ئەبێ نە سنەم نە مەهابادم نە کرماشان بێدەنگ ئەبێ ئەم شۆڕشە بەردەوامە تا لوتکەی بەرزی ئازادی ئەم شۆڕشە بەردەوامە تا لوتکەی بەرزی ئازادی ئاخون ستەم کۆتایان هات. پێ دەنێینە وەرزی شادی ئاخون ستەم کۆتایان هات پێ دەنێینە وەرزی شادی پێ دەنێینە وەرزی شادی. لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بە سەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بە سەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، خێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە، نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە، نا بۆ ترس و دوو دڵی ئەمە ژین نییە ژانە، تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە، تا ئێمە وا بێدەنگ بین دوژمن سواری سەرمانە. وەناو تەمام جەهان کورد و لەک و لوڕ بران لە ڕووژ تەنگ هەمیشە خوین و گیان خوەیان دان. من کوڕی ڕوژهەڵاتم کوردستان وڵاتم نزاڵی کرماشانم تا بەسانە نەماواتم. ڕیشەدارە نژادم بەدینیە وەزاتم سەربەرزم جوورە پەڕاو من لە تەوانم وادم. یە نیشتمانە منە کوردستان گیانە منە وەی خاکە افتخار کەم کەی هور زوانە منە. پایتەختم کرماشانە خاکی سەرمایەمانە گیانم بودنە نەزرێ. شیلان است. بر بر کینت آغاز پایان است. آغاز پایان است. این آغاز پایان است. من ایرانم من ایرانم شوری در سر دارم. چون رعد و رگبارم همچون رعد و رگبارم. من ایرانم من ایرانم تا روز آزادی در رزم و پیکارم. من در رزم و پیکارم. فریاد تو فریاد من فریاد ایران است. فریاد شیران است. این فریاد شیران است. بر دشخیمان بر کینت آغاز پایان است. آغاز پایان است. این آغاز پایان است. من ایرانم من ایرانم شوری در سر دارم. چون رعد و رگبارم همچون رعد و رگبارم. من ایرانم من ایرانم تا روز آزادی در رزم و پیکارم. من در رزم و پیکارم. فریاد تو فریاد من فریاد ایران است. فریاد شیران است. این فریاد شیران است. بر دشخیمان بر کینت آغاز پایان است. آغاز پایان است. این آغاز پایان است. من ایرانم من ایرانم شوری در سر دارم. چون رعد و رگبارم همچون رعد و رگبارم. من ایرانم من ایرانم تا روز آزادی در رزم و پیکارم. من در رزم و پیکارم. فریاد تو فریاد من فریاد ایران است. فریاد شیران است. این فریاد شیران است. بر دشخیمان بر کینت آغاز پایان است. آغاز پایان است. این آغاز پایان است. ڕاوپەڕن خرۆشاو شاور ئامادەیە شاخ. ئازادی ئەم جارە تەواورێکی گەردن بەرزە تەزووی خستۆتە گیانی شەقامەوە. هاواورێکە لە گەرووی ویژدانەوە. تابلۆیەکە لە برینێکی هەزار ساڵە. تفەنگ کڕنۆشی بۆ دەبات. گوللە لە ئاستی سەڕە. ڕاپەڕیوە شاخ، ڕاچڵەکیوە ڕووبار. شار هاواری گوێی ئاسمان دەسمێ. ڕووبارەکان هاژەیان تینوێتی خاک دەشکێنێ. لێوی وشکاورۆی خاک خەون بە سەربەستییەوە دەبینێ. دەوەرن ئەی ئاواوتەکانی نیشتمان، دەستێکتان قرمەی چەکی بێت، دەستێکتان بە پرچی وڵاتەوە بێت. ئێرە دوا وێستگەی ڕزگارییە، دابەزن. بەسەر بەستەڵۆکی زوڵمدا دابەزن. تەفرتونای بکەن تەختی بێدادی، ئەی ڕۆڵەکانی ڕاوپەڕیوی نیشتمان. شنۆ، ئەی شاری تاوم گێلاسی ئازادیت باش. مەهاباد یادگارەکەی کۆمار. سەربەستیت پیرۆز ئەی سنە پاڵپشتەکەی سەقز و موکریان. ئەم جارە خوێناوی نابیت بە ڕەنجی بەرخودان هەتاوی دەبیت. کرماشاو، ئیلام، دیواندەرە، سەقز، پیرۆزتان بێت بەرگی کوردایەتی. بیجاڕ، قوروە، ورمێ، مەریوانی 12 سوارە، تیکاب، ئەی ساین قەڵا، ئەڵەموتی بەرزی وڵات، شادیتان شادیمانە، خەمتان خەممانە. ڕاوپەڕە، ڕاوچڵەکە، ئەی جوانڕۆ و جافایەتی، ڕاوپەڕە زەهاوی نوێنگەی هەتاو. باوە ئەماونە داورەکەی ئاهوراو کاوەمێران سەنگەری 59 زەربەی تۆڵە بۆکان هاوار و چریکەی کورداوێتی ڕاوپەڕن ڕاوپەڕن بە کاوتی چنۆ کاتژمێری ڕاوپەڕینە کاوتی تۆڵە و ماوتەمی دوژمنینە. ئازادی لە ئاسۆی ڕووناکیەوە هاوارمان لێ دەکات ڕاوپەڕن ڕاوپەڕن هەستنەوە ئەی لاوانی ئەمەگ و ئازادی ئەی ڕۆژ هەڵاتی هەمیشە بزێو تێک دە بەخت و تەختی داگیرکەران تێک دە بەخت و تەختی داگیرکەران. مەڵەکشایی بەژنی بەرزی شەهیدێکە، مێژوو هاتووە پێش ناشتنی سەردەمێکی بە خوێنی ئەو پیرۆز بکا. کچانی ڕۆژ لە قەسری شیرینی فەرهاد بە مەشخەڵی هەتاوەوە خەوی تاریکی تێکەدەن. هاوارەکەن ئێمە نانمان لە گەرووی شێر دەرهێناوە، چۆن مافی خۆ لە دەستی دێو دەرناهێنین؟ کوڕانی ئاگر و ئیلام و وارسانی ماد و شاکۆ هاوارەکەن هۆ داگیرکەر بڕوانە بۆ ئەو شاخانە کەی وەرزەڕین سەری شۆڕ کرد کەی پەڕوا بوو بە دەشتایی کەی بینیتان بێستوون سەری هەڵگرتووە ئەوکات زیاتر دڵنیابن کورد ڕیشەی زیاتر ڕۆچووە. ئێوە دەیان جار نێژراون کورد زیندووە و نەمردووە. ئیلامی ئاگر و سەنگەر لە فەرهەنگی گشت شەقامێک ترس و لەرزی هاوێشتە دەر. هاواری کرد دیکتاتۆری بە خوێن تینوی شاری تاران قەفەس بێنیت سنورەکان ئەخەینە ژێر سێبەری باڵ ڕەشەبا بیت ئەبین بە بەردی ڕوش و سەخت کۆماری سێدارە و پەت بی بۆت ئەبین بە ئاودانان ببیت بە ئاگر و ئاسن ببیت بە ئاگر و ئاسن لێت ناترسین ئەتکەین بە تۆزی سەربانان. بە درێژی ژین من ئامادەم بۆ مەنگی مەینەت ڕادام بە درێژی ژین من. من هەرگیز نامرم هەڵۆ ئاسا ژیاوم بەرەو لووتکایە ئافڕم با بزانن دوژمنانم بەستێ خاکم گەوهەرە بۆ ئازادی وڵاتم لە کاروان نابڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. سەرم دانا بۆ خاکم هەرگیز قیبلەیم ناگۆڕم دەنگی خۆفرۆشان نیم من بۆ پارە ناسڕم گە فرمێس لە چاومدایە وەکو لافاو بێتە خوار هەتا ڕۆژی ئازادی فرمێ چاوم ناسڕم نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. من گڕیە و تەنورم ناکوژێتەوە باوەڕم بابای ئازادی نەبێ بە هیچ بایەک ناگڕم ئەی نیشتیمانم ڕوح و جانم هەر بە فیداتە کفنی ئاڵای شەهیدان نەبێ کفن بۆ خۆم ناکڕم. نا نامری نا نامری تۆ قەڵای خۆڕاگری. گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن قەت لە دەست ئەم چەند خەسم ڕانابەزم ماردم ئەمن گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و داردم ئەمن قەت لە دەست ئەم چەند خەسم ڕانابەزم ماردم ئەمن من لە لۆمە و تانە و زنجیر و داربانم نییە لەت لەتم کەن بمکوژن. عرب در نیزار گفتم تو. دایه دایه به لب بر مزار گفتم تو. آه آزادی سرودت لب به لب میرسد. آه فردا شد خورشیدت شب به شب میرسد. آه. ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە لەم وڵاتە بارانی خوێن نەبارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ، ڕۆژ نییە داگیرکەرێ شیوەن نەخاتە شارێ. نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، نا بۆ ژینی ژێردەستی بێدەنگی و بێ هەڵوێستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی، بژی هەوڵ و تێکۆشان بۆ ژینی بەسەربەستی. ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، ڕۆژ نییە کە نەسووتێ جەرگی دایکی هەژارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، خوێنی لاوان لە چێنگان دەچۆڕێ دێتە خوارێ، کێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، کێڵی شەمشەمە کوێرە با وڵاتی من فێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە، شەرمە بن دەستی ئەستن بڕیارێک بدەن دێرە. ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ئەوەی هەرزانە ژینە ئەم وڵاتە وێرانە، ماڵ بە ماڵی ڕووخاوە کراوەتە بەندیخانە. ماڵ بە ماڵی ڕووخاوە، کراوەتە بەندیخانە، نا بۆ ترس و دوودڵی، ئەمە ژین نییە ژانە، نا بۆ ترس و دوودڵی، ئەمە ژین نییە ژانە، تا ئێمە وا بێدەنگ بین، دوژمن سواری سەرمانە، تا ئێمە وا بێدەنگ بین، دوژمن سواری سەرمانە. ئێمە ڕۆڵەی باوەشی ئازار و گریان و شەوین، ڕێ دەپێوین، ڕێ دەپێوین، ڕێ بەرەو لووتکەی ئەوین. ئێمە ڕۆڵەی خۆر و گڕکانین و تاریکی بەزین، هەست بژێ پێمان برووسکە فێری تەقڵە و هەوهەوین. چمەیەشقادە ماری ئێمە بەسەر چاوەکە بەرزە سەرمان دوور نیاواتێکی بەرزی نانەنی. ئێمە خەرمانەین لە دەوری مانگی هیوای نیشتمان، تا زەوی پاراو نەکە باران شادی ناوی. ژواری هیوامان چیایشقە و هەمێزی گەرمی خۆر، ڕژد و هەوراز و گەوەی ڕێمان لەبەر پێداکەوی. پەنجەمان لێک هەڵدەپێچین هەر وەکو کانی و شەتا، ڕێ دەپێوین، ڕێ دەپێوین، ڕێ بەرەو دەریای ئەوین. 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 ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە، شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە، باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە، قازی چاوەڕێی هەڵمەتێمایە. کڵپەی ژینای ساقز شۆڕشی خوڵقان، تەختی مێزار و غەدر و زوڵمی سووتان، ژن ژیان ئازادیە فەلسەفەمان، شۆڕشی ئازادیە لە ڕۆژهەڵاتمان. ڕۆژهەڵات لەسەر پێیە ئامادەیە، شۆڕشی ژن لە ڕێیە ئاگری پێیە، باشوور باکوور ڕۆژاوا چاوەڕێیە، قازی چاوەڕێی هەڵمەتێمایە. کڵپەی ژینای ساقز شۆڕشی خوڵقان، تەختی مێزار و غەدر و زوڵمی سووتان، ژن ژیان ئازادیە فەلسەفەمان، شۆڕشی. ڕۆژی ئازادییە لە ڕۆژهەڵاتمان. مەشخەڵی ئازادی لە ڕاپەڕینی ئەمجارە ئیلامە پێشەنگی خەبات، مەڵەکشایە بڕیاردەری شەقامەکانی ڕۆژهەڵات. ئەمجارەیان ڕۆژهەڵاتم یەکدەنگ دژ بە داگیرکەرە، کچ و کوڕی، ژن و پیاوی، پێشمەرگەی چیا و سەنگەرە. مەشخەڵی دەستی لاوانم مەشخەڵی دەستی لاوانم وەرزی تاریکی تێک ڕووخان خوێنی کوڕانی مەڵەکشا گوڵی ئازادیان ڕوان. سرنج بدەن چاوەڕێ بن بەم زووانە کرماشانم بە جوانڕۆ و سەلاسەوە بە ڕوانسەر و پاوەوە. بە سەرفێڵ و زەهاوەوە بە هەموو هەوراماناتی بە یەک هەڵوێست و یەک پەیام دەست ئەخەنە دەستی ئیلام. چاوەڕێ بن چاوەڕێ بن لوڕستانم خوێنی نوێ ئەڕێژێتە نێو دەمارم. ڕێبواری ڕێگای قازییە و تێکۆشەری ڕێی کۆمارم. پشتی ئیلامم بەرنادا و دەبێ بە دەنگی مەڵەکشا بێدەنگی شەقام ئەشکێنێ و وەک خۆر لە ئاسمانی گەشە. چاوەڕێ بن. چاوەڕێ بن سنەی خوێناویم ناتوانێ بێدەنگی شەقام نەشکێنێ ئەو هەمیشە پێشەنگ بووە و دوژمن بە چۆکدا ئەهێنێ ئاخر سنە لێوان لێوە ئاخر سنە لێوان لێوە لە لاوی خوێن گەرمی وڵات پڕاوپڕە لە سروود و دەنگی زوڵاڵی ڕۆژهەڵات. دەستی ئەم شۆڕشەم ئەگرێ و ئەبێ بە سەنگەری ئیلام. دەستی ئەم شۆڕشەم ئەگرێ و ئەبێ بە سەنگەری ئیلام لە تۆڵەی مەرگی ژینادا ڕائەماڵێ تەختی ئیمام. سرنج بدەن چاوەڕێ بن بەم زووانە مهابادم لە چوارچرا و سەبڵاغەوە لەسەر مەزاری پێشەوا و لە مەتەرێزی شاخەوە تەپڵی ڕاپەڕین لێ ئەدەن دەڕژێنە سەر کوچە و شەقام. خوێنیان خوێنی مەڵەکشایە و دەبنە هێزی ئەژنۆی ئیلام. ئیدی نە ئیلام کۆڵ ئەدا، نە ڕاپەڕین کەم ڕەنگ ئەبێ. ئیدی نە ئیلام کۆڵ ئەدا، نە ڕاپەڕین کەم ڕەنگ ئەبێ، نە سنەم، نە مەهابادم، نە کرماشان بێدەنگ ئەبێ. ئەم شۆڕشە بەردەوامە تا لوتکەی بەرزی ئازادی ئەم شۆڕشە بەردەوامە تا لوتکەی بەرزی ئازادی ئاخون ستەم کۆتایان هات پێ دەنێینە وەرزی شادی ئاخون ستەم کۆتایان هات پێ دەنێینە وەرزی شادی پێ دەنێینە وەرزی شادی.